وەکو دەبینن کە ئەم زەویەی ئێمە ئەم ئەم زەویە گۆڕانکاری بەسەردا هاتووە تەماشای دەیەی ڕابردوو بکەن ئەو دەی پێشتر بزانن کە چ گۆڕانکاریەک بەسەردا هاتووە پێش ئەوە چۆن ساڵ بۆ ساڵ ڕیکۆرد تۆمارەکرێ سەبارەت بە گۆڕانکاریە ژینگەیەکان لە ماوەی چەند دەیە ڕابردووە ئەم ساڵ بە هەمان شێوە گەرمترین ساڵ بووە گەرمترین ساڵ دەبێت ئەمەش کە لە تەواوی مێژوودا تۆمار کرابێ ئەوە یەکێکە لە قەیرانەکان کە من وەکو وەزیری دەرەوە زۆرێک لە ناوچەکانم کردووە لە ڤێتنام بۆ منە کە ئەو لافاوەی کە بوونی هەیە زۆر کاریگەری هەیە لەسەر دۆخی ئابووری و قەیرانی ئەو وڵاتانە من کە گەنج بووم لەو شوێنەدا بووم ئەوەی کە ئێستا دەبینم ئێستا لە ئێستادا جەنگ بۆ ژیان هەیە جەنگ هەوڵەدەن بۆی کە ژیانیان بەردەوام بێ من زۆر کە زۆر لە زۆرێک لە ناوچەکانی جیهاندا خەڵکانێکی زۆر ناچار بوون بۆ ئەوەی کە زۆرێک لە ناوچەکانی خۆیان جێبهێڵن بەهۆی گۆڕانکاری ژینگەیەکان و لە ئەوەی کە ڕووی داوە لە ماوەی ساڵی ڕابردووە گۆڕانکاری زۆر گەورە لە ماوەی چەند ساڵی ڕابردوو ژینگە کەشوهەوا زۆر بە شێوەیەکی نائاسایی گۆڕانکاری بەسەردا هاتووە. بە تایبەت کە زریانی زۆر توند و لافاوی زۆر سەخت ڕوودەکاتە وڵاتانی جیهانەوە. بەهۆی ئەو زریانانەوە کە ئێمە تەنها لە سەد ساڵێکدا ڕووێدا بەڵام لە ئێستادا 25 ساڵ جارێک ئەو زریانانە ڕوو دەدەن لە لە مانگی ڕابردوودا ئەوەی کە ڕوویدا لە چێنای کە نزیکەی 300 کەس گیانیان لەدەستدا بەهۆی ئەو لافاوانەی کە کە ڕوویدان و هەزاران کەسیش ئاوارە بوون بۆی ئەو لافاوانەی کە لەو شارەی هندستان ڕوویدا بۆیە دەمەوێت جەخت بکەمەوە لەوەی کە ئەمریکا پشتیوانی دەکات لە گۆڕانکە لەوەی کە گۆڕانکاری ژینگە ڕوونەدا لە جیهاندا و شەفافیەت هەبێت بەداخەوە بەڵام ئەو ڕیکۆردانەی کە تۆمارەکرێن بە بەردەوامی لە هەندێک ناوچەدا نین بەڵکو لە تەواوی جیهاندا ڕیکۆردەکان تۆمارەکرێن کە هیچ کەسێکی عەقڵانی نابێت ئەو ڕیکۆردانە پشتگوێ بخات. ئەوەی کە ڕوودەدات زۆر سەختە، ئەوەی کە ڕوودەدا بەردەوام زانایان ئێمەیان ئاگادارە کردەوە بۆ ماوەی چەند دەیە ڕابردوو زانایان بە ئێمەیان دەوتن کە پێویستە وریای ئەو گۆڕانکاریانە بن کە پێویستە لایەنێک بەرپرسیارەتی هەڵبگرێ بەڵام لە ئێستادا بەداخەوە ئەو وێرانکاریانە دەبینی کە لە گۆڕانکاری ژینگەیەدا ڕوویان داون و ڕوودەدەن. پێویستە کە تەواوی کۆمەڵگای جیهان کاردانەوەی زۆر جدی هەبێ بەرامبەر ئەو گۆڕانکاری ژینگانەی کە ڕوو ئەدەن و ئەو کاربۆنە زۆرەی کە لە تەواوی جیهاندا دەردەدرێت ئەو ناسەقامگیریەی لە بنەماکاندا هەیە و ئەوەی کە ژیانی ئێمە دەخاتە مەترسیەوە. ئەگەر ئەگەر وڵاتانی جیهان پێویستە ئێمە زۆر بە جدی ڕووبەڕووی ئەو قەیرانە ببینەوە ئەگەر ئێمە ڕووبەڕووی نەبینەوە بە دڵنیایەوە بە لە تەواوی جیهان ڕووبەڕووی قەیرانە بێتەوە و بەرپرسیارێتێکی مێژوویمان لە ئەستۆدایە ئێمە بەرپرسیارە بین بەرامبەر بە داهاتووش بۆ نەوەکان و منداڵانی ئێمە لە داهاتوودا ئێمە پێویستە پێویستە سەقامگیری دروست بکەین بتوانین بگەینە ڕێککەوتنێک هەمووان پێکەوە ئەگەر ناتوانین پێویستە هەموو ئەوانەی کە زاناکان بۆیان ئاشکرا کردوون کە لە ماوەی چەند دین سەدەی چەندین دەی ڕابردوودا لە ئێستادا وەکو بەڵگەیەک دەبینن فەڕەنسا و زۆرێک وڵاتانی تر هیچ بیانوویەکیان نییە، هەموو وڵاتانی جیهان پێویستە بەرپرسیارێتی خۆیان پێویستە لە ماوەی دوو ڕۆژی داهاتوودا بگەینە ڕێککەوتنێک لەم بارەیەوە. هەموو ئەوانەی بەڵام ئەوەی کە دەیبینن ئەوانەی کە دەیبینن بە دڵنیایەوە. بەڵێ بەڕێزان ئەوەی کە بینیتان وتاری جۆن کیری وەزیری دەرەوەی ئەمریکا بوو لە کۆنگرەی.